لا يزال يلقى في النار. خەڵکانی جەهەنەمی دەخرێن جەهەنەمەوە و جەهەنەمیش دەڵێ هل من مزيد، یعنی زیاتر داوا ئەکا و جێ بێتەوە. حتى يضع فيها رب العالمين قدمه. خەتێکی بەسەرا بکێشە، يعني نثبت القدم لله. یەکسەر کە بڵێ ئێمە ئیثباتی صفەی قەدەم بۆ خوای تەعالا کەین، مێشکی ئینسان چۆنە؟ دەچێ بۆ لای قەدەمی خۆی. باشە قەدەم جارێ واز لەخوا بێنە، قەدەم قەدەم لە مەخلوقیندا هەموو قەدەمی وەک یەک وایە؟ ئەوەی کە حیاتێ ها ئەوەش قەدەمی هەیەوە، ها جاری وایە کورسی قەدەمی هەیە، ئەوە قاچی کورسیەکە قەدەم. قەدەم لازم نییە ئەسڵەن لە نێو مەوجوداتدا ئەحیا بێ جەمادات بێ یەکسەر یەکیش هەموو یەک مەعنا بدە. نەسێک هاتووە ئەڵێ قەدەم باوەڕمان پێیەتی، کەیفیەتی نازانین چۆنە. بۆچی دەقەکان بگۆڕین؟ قەدەم کە خوای تەعالا هەیەتی نازانین چۆنە. ئەوە مێشکی من و تۆیە ئینسانە یان ئەو کەسانەی کە تەشبیهەکەن کەیفیات و تەمثیل بۆ قەدەم دروستەکەن. ئەگینا بە 100% قەدەمی ئەڵڵا لە قەدەمی من و تۆ ناچێ و لە قەدەمی هیچ مەخلوقێک ناچێ. لەیسە خوا فەرمێ لەیسە کەمثلی شەیء، ئەوە بڕاوەتەوە. بۆیە پێویست ناکە بڵین قەدەم بە معنای چی دێت، وەکو ئەهلی تەویل دەڵێن حتى يضع فيها رب العالمين قدمه، بڵێن بە معنای ئیذلال دێ یا بە معنای ما هەندێک لە مەخلوقین دێت، قەدەمی هەندێک لە مەخلوقین دێت، یان بە معنای کۆمەڵە کەسانێک کە ئاخر جار پێغەمبەری خوا صلی الله علیه و سلم یان خاتە جەهەنەمەوە یان و یان چەندین تەویلاتیان کردووە. علەمای ئەهلی سوننەت جوان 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 چۆن شتێک تۆکە گریتەوە هەمویان تۆ گرتەوە ڕەدی هەمویان داوەتەوە بە ئەدلەی عەقڵ بە نەقڵ، هەمووی لە کتێبەکانی عەقیدە باس کراوە. بۆیە پێویست ناکە ئەو هەموو مەشاکلە بۆ مسلمانان دروست بکرێ. قەدەمێکە کە خوای تەعالا خۆی فەرمێ حتى يضع فيها رب العالمين قدمه فينزوي يعني ينجمع، دێت بە یەک و جارێکی تر ئیتر داوا ناکە قد قد بعزتك وكرمك. یعنی ئەگەر هەر مەخلوقێکی تر بوایە جەهەنەم وای ناکرد، بەڵام کاتێ خوای تەعالا خۆی ئەوە دەکا ئیتر تەواو هیچ قسەیەکی نامێنێ جەهەنەم.